سڵاوتان لێبێت، مایکی پەیامی ئەمجارەم لە یەکێک لە گەڕەکەکانی ناو شاری سلێمانیە کە لەوەچێ بەم ڕێگەوبانە وابزانن هاتووم بۆ گوندێکی دوورەدەستی ئەم هەرێمە، بەڵام نەخێر، تەنیا چەند کیلۆمەترێکی کەم لە شەقامی بازنەی مەلیک مەحمودەوە دوورە. ئێرە قڕگەیە، قڕگەی سەرو مەشهورە و قڕگەی خواروو یان قڕگەی کۆن و قڕگەی تازە. ماوەیەکی زۆرە هەوەتی ئەم گەڕەکە هەیە کە بەشە تازەکەی 15-20 ساڵە کراوەتەوە و بەشە کۆنەکەشی هەر لە دێر زەمانەوە هەیە. تا ئێستا ئەم گەڕەکە بەدەست کەمی خزمەتگوزاریەکانەوە دەناڵێنێ، وەکو لە دیمەنەکەدا دەبینن قیرتاویان نییە و ئاویان وەک پێویست نییە و بەشێکیان ئاوەڕۆیان بۆ کراوە، بەشێکیان ئاوەڕۆیان نییە و بەشێکیشیان وەکو دەڵێن مزگەوتیشی لێ نییە و لە بەشێک لە ماڵەکانەوە مزگەوتەکە دوورە. ئەگەر بیانەوێ بچن بۆ نوێژی بە کۆمەڵ و نوێژی جەماعەت، دەبێت بچن بۆ مزگەوتی فەجر و سەگی بێلانەی زۆریش لە گوزەرەکە هەیە. دەچینە لای دانیشتوانی ئەم گەڕەکە و باسێک لە پەراوێزخستنیان دەکەن لەلایەن حکوومەتەوە کە لە کاتی بانگهێشتدا هەموو جارێ وعد و عودێکی زۆریان پێدەن، بەڵێنێکی زۆریان پێدەن، بەڵام دوای هەڵبژاردن و کۆمیشە لەبیریان دەچێتەوە. لەگەڵمان. بینان تەپوتۆز و زانان قڕولیتە، باسێکی وەزعی خۆتانم بۆ. وەڵی وەزمان زۆر ناڕەحەتە، زۆر ناخۆشە، تەوتۆزە، قوڕە، مناڵە چێ بۆ مەکتەب، خۆمانشی بۆ بازاڕ، زۆر ناڕەحەتە. گەر بۆیان قیرگینایە باش بوو. ئاو خزمەتگوزاریمان هیچ نییە کۆڵانانە. ئەگەر وردیشی کەیتەوە چەند کیلۆمەترێکی کەم لە بازنەی مەلیک مەحمودەوە دوورە، هانی حساب کە ناو شارە لە چاو ئەوەی کە ئەمە ناوچێکی دوورە دەستیش نییە. ئەوە ڕۆژ بەدانی ئەوەش هەر نەکرد. یانی ئێستا ئاوە ڕۆژتان نییە، ڕێگاوبانیشتان نییە. هیچمان نییە نەخێر. ئەی لە ڕووی ئاوەوە چۆنن؟ وەڵی باش نین. ئەویش باش نییە. ناوەڵا. کەواتە ئەم گەڕەکە هەر خەڵک دروستی کردووە، تۆ حکومەت دەستی لێ بەرداوە. هیچی نەکردووە بۆمان. هیچمان بۆ نەکراوە، حکومەت وەکو حکومەت هیچیان بۆ نەکردووین. ئەی پێشتر داواکاری نەکراوە، تەڵەبیار بەرز نەکراوە؟ من شتە زانێ ژمنی گەڕەکەکان نازانێ، من ئاگام لێی نییە کە داوای کردو داوای نەکردو. بەڵێ. ئەی هاوینان تەبوت ئەم ئێستا ئەبینی خۆڵێکی سوورە، یعنی هەر هەنگاوە نەی تەبوتۆز بەرز دەبێتەوە. خۆ هەموو ڕۆژێ هەر بیتە دەرەوە بڕۆیتەوە بێ. وەڵای ئێستا خۆ گۆڕی تەبوتۆزە وایە. لایەنی پەیوەندیدار تا ئێستا هیچیان نەوتووە لەسەر ئەم بابەتە؟ ئەمە جۆرە داوام کردو هیچیان بۆ نەکردوین. هیچیان بۆ نەکردوین. بەڵێ. لە کەیوە ئاوا ئاوەدان بۆتەوە ئێرە ئەم گەڕەک؟ وەڵا دەمێکەیە. دەمێکیشە. بەڵێ. بینیم سەگی بێلانە و شیشی زۆر زۆر لێ. سەگەکە هەر زۆر زۆرە. جای وایە ناوێرن بێن دەرەوە لەوانەیە سەگ لێیە. هەر سەگە خەریکی ماڵ و مناڵانە خوا. مناڵ ناوێرێ بچێ دوکانەکان. سەگە خەریکی خوا. ئێستا کاتی بانگەشەشە، جا خۆ هەموو ڕۆژێ بانگەشە کەن و باسی خزمەت دەکەن و باسی ئاوەدانەوە کەن و ئەمەش دۆخی خزمەتگوزارێکە. بەڵێ ڕاست دەکەی وەڵا هەر شتان بۆ گەن هیچیش. هیچیش. بەڵێ. لە بانگەشەکە دەمیان گەرمە بەڵام عەمەلیان نییە. بەڵێ بەڵێ. مەوقیفی پاسەکانیش زۆر شوێنێکی گونجاو نییە، یانی میکانیزمێکی باشی نییە کە بەکۆڵێ لە مەوقیفی پاس بچێ. وەڵا ئێمە ماوەیەکی کەم هاتووینتە سەر، ئێمە لە خوارەوە وەستاین لای مەکتەبەکەی قڕگە. باسی معاناتی خۆتان لەم گەڕەکە لەم هاوینان تەپوتۆز. ئێمە ئەو جادەیە کە لێوە چینە خوارەوە، بەڕاستی جادەیەکە هەتا بڵێی وێرانە. سیارەکەمان ئەمەی هەڵوەشاوە، ئەمەی وێران بووە. با ڕوون بێ لای خەڵک کوام ڕێگایە، ڕێگای کوێ؟ ئا لێرەوە کە چینە خوار پێچەکەینەوە کۆڵانێکی تیایە کە چینە لای مەکتەبەکەی قڕگە. کۆڵانێکی خۆڵە دائەمی تاسە و چاڵ و چۆڵی بەرزیە هیچ خەدەماتێکی نییە لێوێشەوە چینە خوارەوەی نەسەرەوە. ئێمە بەڕاستی ینی حتا بڵێ ناخۆشە ڕێگاکەی. تەنانەت ئەم ماڵانەش ئەگەر بیبینی تەنها ڕێگا سەرەکیەکەی قیتای بووە، ئەویش لە نیوەیە کۆتاییەت. ئەمیش لەبەر خاتی مەشروعی ئاوە کردویانە. لەبەر مەشروعی ئاوەکە نەک لەبەر خەڵکەکە. نەوەڵا ئەمەش کۆمپانیای قەیوان لێیە بە تەنکەر ئاوە بەن بۆ شوقەکانی خۆیان. ئەم قیران ئەم قیران لەبەر خاتی خۆیان کردووە، ئەگینا هیچ بە خاتی خەڵک نەیان کردووە. یانی ئەم قیرە حکومەت نەیکردووە، کۆمپانیایە بۆ خۆی کردوویەتی. بەڵێ ئەمە کۆمپانیا کردوویەتی و لەبەر خاتی خۆی سەیارەکانی خۆی لێ ئاوە بە بۆ مەشروعی ئەوەی سەرەوە. ئەی ئەم ماڵانەش کە ئاوا بەم شێوەن ئەمەش هەر موعاناتێکی تر نییە؟ وەڵا ئەمە تا تەپوتۆز حاڵیان نییە، یانی سەیارێک لێرەوە ڕوا تەپوتۆزێک ئەنێتەوە چاو چاو نابینێ. جای وایە شەڕیش دروست نەبێ لە کاکە خاو بڕۆ یان شتێک. جادەکەیشی تەسکەی ئەوە نییە جاری وایە سەیارە بەرەو ڕووی یەکیان خەریکە بە دەعمەکەن یان شتێک. خۆڵەکەشی خۆڵێکی تەبیعی نییە، خۆڵە سوورەی پێ ئەڵێن، هەر هەنگاو بنێ تەپوتۆز بەرز دەبێتەوە. دوو ڕۆژیکە باران بارێ لە تاو قوڕ و چڵپاو ناتوانی ئیدارە ناکەی لێرە. لە کاتێکا دووریش نیە لەم شارەوە یانی تەقریبا چەند کیلۆمەترێ لە بازنەی مەلیک مەحمودەوە دوورە. وەڵا دوور نیە یانی بە حساب زۆر زۆر خانوو لە سەریەوە هەیە شوێن گەڕەک. حسابکە ئێوە ناو شارن لە چاو خۆیان. ئەرە وەڵا بە حسابی ئێرە بێ لە چاو بەعزە شوێنەکان نزیکە لە شارەوە لە جادە شەستیەوە. چەندێکە جەنابو لێرە ئیشەکەی تو سەردانی؟ وەڵا من ئەمە تقریبا لە پارەوە هاتووینەتە ئەم مەوقیفەی سەرەوە ئەمە لە خوارەوە وەستاین. یانی زستان و هاوینەکەی و بینیوە؟ ئەرە وەڵا. زستانەکەی و. هاوینەکەی حاڵی تەپ و تۆزەکەیەتی زستانیش ئەوێ بە قوڕ و چڵپاو و. بەیانیان ئاوا بە مەزبووتیی لەوچە ئێواران بە تەپ و تۆزەوە ڕۆیتەوە. ئێواران لە کرێکاری بووی ئەڕۆیتەوە. وەڵا ئەبێ ئێواران ئەم ڕۆژێ بچێ خۆ بشۆی. نا حاڵ نییە تەپ و تۆز و. ئاوەکەی ئێرەش وازانم وەکو پێویست نییە. ئاوەڕۆشیان نییە. وەڵایی نازانم ماڵ چونکە ماڵمان لە مەنتیقەیە نییە خۆمان نازانم. ئێوە شۆفێری پاسەکانن بەڵێ. وەڵا ئێمە شۆفێری پاسەکانین. داواکاری چیە لایەنی پەیوەندیدار کە وەڵای داواکارین ئەم جادە و شتە چاکەن ئەگەر لایەنی پەیوەندیدار سەرێ لەم ناوە با جادەکان ئەمە خۆی جادەی دووسایدە و جادە باریکەی ئەوە نییە مەنتیقەی قەرباڵخەی لەسەرە چاکی کەن ئەو جادەیەمان بۆ چاکن کە ئەچێتە خوارەوە هاتوچۆی پیاکەین زۆر باشە بێت. ئەو جادە تەواو بوونە ئەو بەشۆی ئاوەش بکە باشە قوربانە بم. وەڵایی خۆی ترە و شتەکە لەبەر چاوەیە بەڕاستیەوە پێویستی بەی نییە بەڵام باوەڕ بکە فەوتاوی بە سەیارە و بە ماڵ و دیارە مەشروعە لێرەیە. مەشروعەکە لە خوارە یان ئەوەیە؟ جگا حاجی گیان دەستە ماچەکەم سیحەتە باشە شکور لە کوێ دانیشن لەم بەر یان لەو بەر؟ ئالەوێ فۆرمە عەرزە خانوەکەتان وایە؟ وەڵا من لای کوڕم. لای کورتی خوای گەورە کوڕەکەو تەمەن درێژ کا. وەڵا فۆرمە. فۆرمە. ئەرە وەڵا. باشە لە کەیوە ئاوایە ئەم وەزعە ئاوا خۆڵە و چا. لە زەمانەی قایمقامەوە هەر لەوە خراپتر بوو ئەمە قایمقام هەوڵ کەڕەو تۆزە ڕێگەکەی کردەوە زانا. زانا. ئەرە وەڵا. لە سەردەمی زاناوە خوا عەفوی کا. ئەرە وەڵا. هەر ئاوا تەپوتۆز و قوڕ و لیتەی سزا. لەم دوایە ئەمەنگە چوونە شارەوانی هاتنەوە ئەم تۆزیان بۆ کردین قەرار بۆ ئەو بەریشەوە بکەنە تر هەر نەهاتنەوە. ئەی کۆڵانەکان وەزعی کۆڵانەکان چۆنە؟ وەڵاهی وەزعی کۆڵانەکان ئاوەیە کە ئەبینی ئەمەش بەڵێ کۆڵانانەی ئێمە ئاوەڕۆشتان هەتا ئەم ئاوەڕۆیە هەمووی دەرچووە. دەرچووە. ئەرەوەڵا. یانی ئاوەڕۆکەشتان نییە؟ ئاهینی ئاوەڕۆمان هەیە ئەو تۆ ئەوانە هەمانە بەس ئەمە هەتا ئەو ناوقەوە هاتووە ئەم بەری سەروە. ئیتر ئەم لا نییەتی؟ نەوەڵا نەوەڵا نییەتی بەس ئەو بەری خواروە هەمووی تەواو بووە. باشە ئەی لە ڕووی ئاوە چۆنن؟ وەڵایی بێ ئاوین. بێ ئاون؟ ئەرە بەخوا ئەرە بەخوا یەتەوە ئەمە تەگۆرە بەم تەنکیەکدا بە دەرگاکەمان ئەیەتەوە بە دوو سەعات پڕی ناکا. بە دوو سەعات پڕی ناکا؟ نە بەخوا ئینجا ئەبێ هەر بە دوو ڕۆژ تەنکیە بکڕین. ئەی چلەی هاوین وەزتان لەگەڵ بێ ئاویا چۆن و. وەڵاهی چەند ساڵە وانە ئەم ساڵ ئێجگار واهین بوو. ئەم خراپ بوو. ئەرا ئەم ساڵ ئەو ئێمە ئەو بیرە لە پەنامانا بوو ئەو بیرە ئەو بیرە بۆ وەستێ ئەم ئاوە کە باری ئەکەن ئەو ئاوە نیشانی وشک بوو. دوور لە ڕووی جەنابی سەگی بێلانە و شیشی زۆر لێیە. کورە حە زەلام نارێ بێتە دەرێ ئەرێ وەڵا قوربان تر مە ئیشەڵا چاکی ئەکەن. بەخوا ئێمە هاتوین ئیشەڵا بیگەینە گوێی حکومەت جا خۆ ئەمانە لە بانگەشەی هەڵبژاردنا ئەڵێن وا ئەکەین و وا ئەکەین و. قوربان هەمووی دەمە. دەمە؟ ئەرەوەڵڵا هەمووی دەمە. من ئەڵێم گا بەسەر چاو ئەوەکەم ئەوەکەم هەر تەواو تو تۆ پاڵ پێوە نییە. نەوەڵا. حەقە بخەڵەتین بەم وەعدانە؟ وەڵا حەق نییە بخەڵەتێنین ئێمە بڵێین چی دەسەڵاتیشمان نییە. دەسەڵاتیشمان نییە. کورتی ئەو لە معاناتان لەگەڵ ئەم ڕێگەوبانە لە کوێ دانیشن و لەگەڵ ئەم وەزعە؟ وەڵا ئەوێ ڕاستی بێ لەم سەرەوە دائەنیشین بە نسبەت ئاو ڕێگەوبانەوە بەخوا هیچمان نییە نا بەخوا هیچمان نییە ئەو پەڕی ئەو پەڕی بێ خزمەت گوزارین ئیتر نازانم مەزمەیەکیشیان بەڵێنیان داوە تویانە بە حساب ئەم جادە بۆ سەرەوانەیە لەم سایدەوە با بڵێم بۆ سەرەوانەیە هین یەکەنەوە ئەیەنەوە لە یەک و قیتاوێکن ئیتر نازانم تا چەند ڕاستە. باشە خۆ گەر ئەم ڕێگاشتان بۆ بکەن هەرچەند کاتی بانگەشەیە وەعد و عود زۆرەیەن خۆ ئێوە کۆڵانەکان لە هەمووی زەرورترە. ئەرە وەڵا بە تاکید ئێستا حالیەن پشت ماڵی خۆمانەوە تەقریبەن 40 50 ماڵێک ئەبێ بەخوا لەسەر ئەرکی خۆمان هەڵساوین بە دانانی ئاوەڕۆ. لەسەر ئەرکی خۆتان ئاوەڕۆ. نزیکەی دوو ملیۆن و نیوی تێچووە. چەند ساڵە لێرە دانیشتوویت؟ وەڵا لە 2007 لێرەین. لە 2007. لە 2007 لێرەین هەتا ئێستا هەر ئاواهی نەبووە. یەعنی دە ساڵە لێرەن ئاوەدان بۆتەوە حکومەت. ئاوەڕۆیەک و قیرێکی پێ ڕەوا نەبینین؟ نا بەخوا تاس هیچیان بۆ نەکردوین تۆزێ لە مەجموعەکەی ئەم مەنتیقەیە چۆن ئەڵێی فەقیر حاڵ و ئەوەن تر هەڵبەتەی ئەوەیە کەس ئاوربالی نایەتەوە. یانی حکومەتەکە خەڵکەکە فەقیر حاڵ بێ و تر وەلایەنێ؟ وەڵای تر دیار ئەوە نییە خۆی وا گوزەرەکات. وابزانم مزگەوتیشتان نییە؟ مزگەوتیشمان نییە لەم سەرەوە بەتەمام مزگەوتێ دانێن بەس ئەوەی کە ئەم گوزەرە بێت باشتر وایە لەم مەنتیقەیە مزگەوت بۆ ئێمە باشتر و نزیکترەکە ئەنا مزگەوتی سید دەستبەدین هەیە لەسەرەوە ئەوە زۆر دوورە مزگەوتی هینیش هەیە مزگەوتی فەزیش هەر بۆ ئێمە دوورە ئارە وەڵا. کەواتە بێ جومعان سەر لە مزگەوت بن. ئارە وەڵا بەس جومعە ئێژێکە پێمان بگرێت ئارە وەڵا لە قسمەتانە. خزمەت لە ئێمەوە لە ماوەی ڕابردووە وەعد و عورزی زۆر دراوە و بەڵێنی زۆر دراوە و هەر بانگەشە بۆ کاندید هاتووە و بەڵام هیچ نەکراوە. نە بەخوا تا هیچ نەکراوە ئەم تۆزە قیریان بۆ هێناوین ئەویش جێی بەحساب یەک سایدە بەس دوو ساید ساری پیا ڕوات ئەوەش لە هەمان کاتا زۆر باش نییە. ئەو هاوڵاتی وتی کۆمپانیا کردوێتیەوە بەهۆی ئەوەی مەشروعی ئاوەکەی لێرایە. ئارە وەڵا تەبعەن ئەم مەشروعی ئاوە لێرە بوو نازانم بۆ ئاوی قەیوانە چییە بە بۆنەی ئەوە ئەوەش ئەویان کردووە هەر باشترەکە. ئەڵێن پێنجی بەیانیش ئەم تەنکەری ئاوانە هەر ڕۆن و یەن و هەر قەرەباڵخی دروست دەکەن. وەڵا بە تەئکید بە تەئکید ئەرە وەڵا ئەرە وەڵا تیادی. دوای نوێژی بەیانی و دەست دەکەن بە ئاو بردن. وەڵا ئیتر هەتا ئاو هەبێت لێی ئەبەن کە ئاویش نەما ئێستا ماوەیەکە حالێ وشکی کردووە وەی ڕاستی ئەرە وەڵا ئیتر ئەگەر شتێکمان بۆ کەن ماڵتان ئاوا بێ و نەشیکەن هەر ماڵتان ئاوا بێ. مەمنونتان. زۆر سوپاس چاوەکەم. ئەگینا لێقەوماوە کاکە. نا نا لێقەوماو نی شەڵاو بەرهەمی. سلام علیکم باشی خاتونی بەڕێز یاخواست لەگەڵ لەگەڵ ئەم وەزعە چۆنە ئەم ڕێگەوبان و ئەم ڕێگەوبان ئاوایە بەخۆشی بێ ئیشەڵا. بەخۆشی کێ بێ؟ خۆشی ئەم حکومەتە بێ. ئەم حکومەتە گەر چای لێمە خەڵک و فەقیرە و داماو بێ ئاوە یەک ساڵە پارەکەشیان خوارد و قیرەکەشیان بۆ نەکردی. یانی بڕیار بۆ قیرتان بۆ بکەن. ئەی خۆ قیرەکە تاوێ خۆتان لێوە نەهاتن. وتیان ئەو کۆمپانیاش کردوێتی بۆ مەشروعی ئاوەکە. کورە بابە کۆمپانیای چی حکومەت کردوێتی. حکومەت کردوێتی. ئەی چیە رە وەڵا درۆ ئەکەن دوو لە قسەکەی تۆ. ئاوا دەی قەیناکە وەلۆ چی غەڵەتیان کردبێ باشە. چەندێکە ئێوە لێرە دانیشتن؟ وەڵا دەمێکە دەوریا بە 14 ساڵە بە لێرەی. 14 ساڵە مە وەزعتانە؟ ئەرە وەڵا کورە ئێستا باشین. باشن سەرا باشە جا خۆر خۆ حساب سەرا 29 بۆ کراوە بە حساب ئێستا بەران نییە بە ناشکرێن تا لافاوە بێ و ئاوایە. یانی گەر لافاو بیەوە ئیتر وێرە. لافاو بێتە ژوورەوە. بێتە ژوورەوە. ئەرە وەڵا تا هاوڵسان ماڵی ئەو برایان هەر ڕێک ژوورە نا ژوورەکان و کومبارەکانمان هەم چۆریوە لە چرێ زستانیشە. یانی مەترسی هەیە باران زۆر ببارێ ئەوە. ماشەڵا باران ببارێ ڕێگە یە لەقەی ئەو دیوارێ ئەو بەرە. ئەگەر باران بێ گەر بارانیش بخۆ بە ناشکرێ نەبێ کوا باران ئێستا. باشە ئەی ئاو چۆنە؟ وەڵا ئاو شکر زۆرە. هەندێک ئەوانەی سەرەوە گلەییانە بوو. وەڵا ئەوانەی سەرەوە هەر کەمە و کچامێمش دەوێ و مەنتیق وەڵا مەنتیقی ماوەکەی باشە. ئێرە باشە بەس سەرەوە خراپە. ئەرە وەڵا ئێمە شکر پێویستیشمان پێ نیە بیرمانێ لە خوا بەزیاد. الحمدللە ئەی وشکی نەکرد ئەمساڵ؟ نەوەڵا لە خوا بەزیاد بە تاسە وشکی نەکرد. سوپاس بۆ خوا. باشە هەموو ساڵێ لە کاتی بانگەشە یان یەک دنیا وعدەیەن و بەڵێنەیەن و. ئەرێ وەڵا دوو لە قسەکەی تۆ هەر خەریکی نەخت دۆکەن و تر ئەڕۆن و تەواو هیچمان ئەمە تاسە دوو کەس دوو قسەم قسەم کردو من. بەڵێ هەر قسەکەین و بڵێ سوودی نییە. ئەرێ وەڵا سوودی نییە. دی کورە وەی پێ ناچێت بەروەردەتان بۆ خیرەکەین و گەنجەکان دامەزرێن و ژنیان بۆ ئەی کردی؟ ئەی نەوەڵا. داواکاریتان لایەنی پەیوەندیدار چییە؟ وەڵا ئیتر ئاو ڕکمان لێ بەنەوە و چاکیان نە بەروبەر دگایە بێ ئێستا من کە مەدامێک مێ لە ژوورۆ وەڵای تا لە سێتە و سەرا بە عارەبانەی شەحن دڵت هەست هەری نەکاڵێ بە عەرزە تا سەلانە دە کەڕتیش کەوتبێ. دروستە. ئەرە وەڵا. ئیتر دەردن ئەم ڕێگەوبانەمان بۆ چاکەنم. مزگەوتیشتان هەیە یان دوورە؟ مزگەوتمان کە لەو خوارەوەیە ڕاتر پیاوەکە ڕەت مزگەوت و یەتەوە. تۆزێ دوورە. ئەرا تۆ لە لێمە لێمانە دوورە تۆزێ. دوورە ڕاستە. ئەرە وەڵا. یاخوا بێ دەستەمان کەن قوربان. یاخوا سەلامەت. بەشێکی ئاوەڕۆی نیە بەشێکی هەیەتی مزگەوت لێتانەوە دوورە باسی کەم ئاوی ئەکەن باسی ئەم شتانە ئەکەن جەناب تەڵیش. وەڵاهی بە خێراترین کەناڵەکەتانە کەناڵی پەیام کە پەیامە بەخێر بێن سەر سەر و سەر چاو وەڵاهی یاخوا هەموو کەس ئاو بێن بە دەنگمانەوە لە وەختی بەس هەر لە وەختی هەڵبژاردنەکان نەبێت بەڵام وەڵاهی حاڵمان پەشێوە ئا ئەو حاڵەکە خۆت خۆتانی بینن یەک تۆز و خۆڵە ئا سارێک بە بە سەریعی بڕا تۆز و خۆڵە بڕا دنیا کە بە تۆز بەس شمان بۆ کراوە ناڵێین هەمووی زەربی سەفەرکەین زرا بیسن و قیمە بۆ کرشنا بەڵام وەڵی وەڵە تەعزیەگە بێت. ئەم خەڵکە چێ لە دەوری مزگەوتەکانی دەوری قەرگە ئەی نەکات تازەکە دایانێ ئەوە ڕێ مزگەوتەکەمان ئەبسە چۆ ڕێگای نیە پیا بڕۆین ئەوە چاڵ و چۆڵە هەر قیرێکمان بۆ نەگا ئەو قیرانمان پێویستە مزگەوتەکە ئینجا ئاوەکەمان وەڵاهی تۆزێ ماوەیەکە پەکی کەوتووە بە چوار شەش ڕۆژ جارێکە دێتەوە ئیتر وەڵاهی خەسەخانەمان نییە خەسەخانە بێچین بۆ دەوری قرگە قرگە دوسێ 10,000 ماڵ لانی دورێ نەبێ ئەبێت. ئێرە زیاتر بە چی بەناوبانگە؟ ناوی ئێرە زیاتر چییە؟ کوێی پێڵێن ئێرە بە دیاری؟ قرگەی کۆن. قرگەی کۆنی پێڵێن بەڵێ. مەبەستە قرگە قرگەی نوێکەیە ئەوەی نا ئەو لاتر کۆمپانی نەزەتوانێ بەڵام ئەم قرگەیە بڕواکە بە بیرەوەری من ئەمە ڕێگای پێشمەرگە بۆ هاتوچوان کردو لە ڕێگای بە بیرەوەری من سێت کە ئەم قرگەی تەختی عەرز کراوە بە بیرەوەری لە حکومەتی بەحسەوە لە 63 وە سێ کەڕە تەختی عەرز کراوە ئەم دێی ئێمە یانی وەکو پێویست شتی بۆ نەکراوە نە جادەوبان نە خەستەخانە نە مەکتەب وەرە مەکتەب هیچ کۆنمان هەیە وەختی خۆی خۆمان کردومان دێکە خۆمان کردومانە بە هەرەوەزی دێکە کردومانە. باشە ئەمە مەترسی لافاوشتی نییە؟ حەز زۆر هەیە حەزێک وەستا من مۆبایلەکەم لە ژوورە لە بۆی بدرێن کە ساڵ پار لافا ڕەسم کردووە لافاوەکە چۆن ئەم بەر و بەر ئاوا لافاو ئێرە ئاو لافاوەی گرێ ئەو ماڵانە هەمووی پڕ بوو لە ها شوێنەکەی چۆنە هەمووی داخرێ ئەبێ هەڵیچنن دراکانیان. یانی کە زستان هاوە بێ ئێوە بەر درگاکان هەڵچنن بۆ ئەوەی ئاو نەچێتە ژوور. هەمووی ئەم گەڕەکەی ئێمە من ماڵم لەم گەڕەکەیە ئەم گەڕەکە ڕێک دەرەکان ئەبێ هەڵچنین هەمووی لەبەر لافاو ئیتر کە لافاوی ئەم کێوە بەسەر ئێرەیە دەخوارەوە. بۆ لایەنی تەندروستی شت و بنکە و شتی نییە؟ بنکەی تەندروستیمان نییە مەکتەبمان نییە وەکو پێویست مەکتەبمان هەیە خەڵکەکە هەسا چێ بۆ مەکتەبی مەکتەبێکە لە خوارەوە کابینەکانی خوارەوە. جا ئێرە چی هەیە وەڵا ئێرە هیچ شتێکی نییە بەس ئەو شاو بەخوا ئەو خزمەگوزاری ئەو زیارەمان بۆ کراوە تۆزێ ئاو و تاوی نە هیچ نە خەس. ئەویش بۆ هەمووی نەکراوە بەشە تازەکان نەکراوە. نا نا نەکراوە ئێستا ئەم قڕگەی کۆنە حا سنوورەکەی زۆر زۆرە دن نە مەکتەبمان هەیە مەکتەبێک کۆنمان هەیە ئەوی خۆتی خۆتی خۆ خۆمان کردوومانە ئیتر خۆتان مەکتەبەکەتان کردووە؟ وەختی خۆی ئا دێکە خۆیمان کردووە هەمووی بە هەرەوەزی زۆری بە هەرەوەزی کراوە بەخوا. یانی ئەوەش حکومەت نەیکرد؟ حکومەت نەیکردووە مەک مزگەوتەکەمانە بەڵام مزگەوتەکەش هەر بە خەڵکی هەرەوەزی کراوە وەختی خۆی یەکگرتوو وازم بۆی کردین بەخوا ماڵی ئەوە ڕابیتە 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 بووە خوازیان بۆ کردیان بەس چکۆلە بۆ دوایی خۆمان گەورەمان کردووە سەر خەڵکی دەکە خۆی پەرەی پیاوە تۆزێ گەورەی کردووە ئیتر نەمەک خەستەخانەکە وەکو پێم وتی خەستەخانی تایە وازی لە ئێوە هێناوە وازی هێناوە ئەو جادەکە ئەیبینی خۆزگە دوایی پیای بڕۆشتاتە خوارەوە بۆ ئەو بەر مزگەوتە بزانە چەند چاڵ و چۆڵی تایە. یانی کاتی بانگەشە سەرتان لێ دەری دوایەوە. هەموویان سەری بانگەشە هەموومان سەریانمان لێن و کەچی دوا بانگەشە هیچمان بۆ ناکەن هیچ شتێک. ئەمجارە بڕیارتان داوە سزایان بدەن؟ وەڵاهی تر خەڵکەکە خۆی ئەزانێ ئەرێ وەڵا تەبعەن ئەبێ سزایان برێ. ئەگەر سزا ندرێ خوا خۆ ئەبێ خۆمان سزا با وانیە؟ ئەبێ وەڵا حەق مستحق خۆمان مستحقین. وانیە؟ ئارە وەڵا. ئەی ناخۆشە لە ڕاستیا هاوینان هەر زۆر تەپوتۆزێکی زۆرە زستانان ئەبێ بە قوڕ و چڵپاو ئیتر بەعزێ سەیارەیش هەیە ماڵیان نابێ گەر تۆزێ هێواش بڕۆن باشترە پێی پێیانێن یان ئەکسۆزەکەی بە خۆڵەکە ئەمنەی تر تەپوتۆزەکە زیاکات زۆر ئیزعاجی کردوین بەڕاست. بنکەی تەندروستیتان نیە قوتابخانەکە خۆتان دروستان کردووە مزگەوتەکە خۆتان دروستان کردووە بە هاوکاری خێرخوازان بەشێکتان با بڵێین ئاوەڕۆی داخراو و با بڵێین سنوقیتان بۆ کراوە ئیتر زۆربەی شتەکان نەکراوە ڕێگاوبان نەکراوە باشە حکومەت چی بۆ کردووە؟ وەڵای منیش ئەزانی چۆن لە ڕاستیا زۆر دەمێ نییە لێرە تازە هاتوومەتە ئێرە ئا زۆر شارەزاییم شتەکان نیم یەکێک کە چەند ساڵە لێرەی؟ دوو ساڵە بێ. دوو ساڵە زستان و هاوینەکەی و بینیوە زستانەکەی چۆنە؟ وەڵای هەر ناخۆشە هەر قوڕ و چڵپاوە. هەروەڵا بەس بەعزێک گەڕەک خۆی چیمەنتۆی کردووە ئەوانە باشترە. یانی کۆڵانەکان ئەوەی خۆی کردبێتی باشە. ئا باشترە. ئەی مەترسی لافاو هەیە دروست بێت؟ لافاو هەیە جاران زۆر زۆر زیاتر بوو کە من نەهاتوومە یان ئەمە کۆڵانی لافاوەکەی ئەو کۆڵانە بەس ئیسە کۆڵانی لافاوەکە بەس ئیسە باشترە ئیسە وانییە یانی مەنهۆڵی تۆزێ هەیە گەورە ئاوەکە لەسەرەوە چێتە ناوی باشترە تا ئەم خوارەوتە لای مزگەوتەکە باش. بەرز و نزمێکی زۆر زۆری تیایە. وەڵا ئیتر ئەمە تەبعەن دیە کۆنەکەیە یانی بە خەریتە و شت دانەنراوە ئەی شوای هەچ کەس بۆ خۆی هەر ناوی تەجاوازە هیچ ژێرەی تاپۆ شت نییە. فۆرمە یا فۆرم نییە؟ فۆرمە. فۆرمە. ئەرێ وەڵا. هەندێک ئەڵێن لەبەرئەوەی هەمووی فەقیر لێی دانیشێ بۆیە حکومەت گوێی ناداتێ. وەڵا ئیتر بڵێم چییە ئەوەشتان نازانم. باشە شکور دا حاجی گیان باشی شکور. یاخوا سەلامەت با بێمە ئەم لاتەوە با بێمە ئەم لاتەوە چۆنی کاکە ئەمە درێژ بی یاخوا سەلامەت لەگەڵ ئەم ڕێگەوبان و بێئاوی و شتا وەزەتان چۆنە خوا وەعزمان باز نییە لە بێ ئاو و بێ ئاوی دەرگاوبانمان ئا ئەمنە هەر خۆڵ و خواک و ناڕەحەتین. چەند ساڵە لێرەیت؟ وەڵا دەمێ ساڵێ ئەلا ئەلا دوانزە ساڵێ لێرەین. دوانزە ساڵە هەر ئەم وەز ئەم وەزعەتانە؟ خوا ئەرێ بەخوا ئەر ئاوای نانێ ئەرێ بەخوا زۆر خراپین و وەعزمانیە بەخوا ئەرێ بەخوا ئاوای نانێ. ئیتر نە نە چیزمان نیە ئاومان نییە بەخوا. خەستخانە نییە و. ئەو ڕۆز ئەو ڕۆز جارێ ئاومان دێتەوە خەستەخانە نییە خەستەخانە ئەگەر بێت بە کۆڕێ پارەی. وەزعتان چۆنە؟ وەڵا وەزعمان هەتا بڵێی خراپە. بە دەست دوو کۆمپانیا ئەم میلەتە گیری خواردووە. ئیتر کاکە گیان خوای گەورە ماومانە خوای گەورە. ئیتر هیچ کەسێک عەمەلی نەماوە بەم کۆمپانیانە و کوردانە. ئەمە ڕاستێکەیەتی. لە کاتی بانگەشایان بۆ لاتان؟ ئاک کاتی بانگەشە برایانین ئامۆزایانین پورزایانین جادەمان بۆ قیر کراوە کۆڵانمان بۆ کۆر کرێت کراوە ئەومان بۆ کرا لە کاتی بانگەشە دوایی فاشل یەک کەلیمە قسەکەی کوژراویت. ئەبێ قسەش نەکری. قسەیەکی زمانت لە بنا دەرهێنن. ئەمە ئەوە نمە کوردایەتیمان کرد بۆ ئێستا خۆم چەند ساڵە پێشمەرگەی کۆنیشم و ماڵوێران و سەرگەردان و ئێستا چینە معاش وەرەگرین کەمێک یەکی 200 300 هزار معاشیان بۆ برنێتوانێ و ئەوانەی کە دایک و باوک و خوشکی ئێمەیانە کردە ژوورەوانێ و تەعدایان لێکردین ڕایدن عەقیدن پلە باڵان وەزیرن گزیرن ئەمان بیر لەوان ناکەنەوە لادێکان بڕۆ سەیرکە چۆن وێرانیان کردووە ئەحمە حاج ڕەشی قسەی حەقەکە لە لە بەغا ئەوە تا هینیان بۆ دەر کێشەی بۆ دروست دەکەن. کێشەی بۆ دروست دەکەن. سۆرا عومەر بە هەمان شێوە. سۆرا عومەر بە هەمان شێوە. وەڵا ئیتر ئەمە ئیتر ئەبێ چی بێ بێ چ لەزەتێک لەم کوردستانە هەبێ هیچ گەنجمان هەمووی ڕوێ بۆ ئەو وڵاتانە و ئیتر ئێمەیەکی داما ئەو پیری و پەکەوتە تازیشمە بۆ ناکرێ و هەمووشمان سەحابی خەبات و پێشمەرگایەتی و یەکێکمان لەگەڵ یەکێتی و یەکێکمان لەگەڵ پارتی و ئەو لەگەڵ ئەو ئەو خزمەتمان کردن و نەمانزانی بەم ڕۆژەمانە گەیەنن ئێستا سوپاسیان دەکەین کە ئاوایان لێکردوین. لێرەدا و بەم شێوەیە و لەم شوێنە کە لە ئاسەواری گوندێک دەچێت، گوندێکی دوورە دەستی ئەم هەرێمە، کۆتایی بە بەرنامەی ئەم جارەمان دێنم کە دانیشتوانی گەڕەکی قڕگە و و ئەو چواردەورە لەم بەرنامەدا باسی معاناتی خۆیان کرد باسیان لەوە کرد ئەمە حاڵ و گوزەرانیانە بەهۆی ڕێگاوبان و قیرتاو نەکردنی ڕێگاوبانەکانیان و دواتریش باسی ئەوەیان کرد کە تەنانەت مزگەوتیان نییە هەوڵیان داوە مزگەوت کەنەوە بەڵام کێشەی ئیداری ئەوەی هاتۆتە پێش باسی ئەوەشیان کرد کە ئاوەڕۆکەی بەشێکیان ئاوەڕۆیان نیە و بەشێکیان ئاوەڕۆیان هەیە هەندێکی دیکەش وتیان بەڕاستی هاوینان بەدەست تۆز و خۆڵەوە گیرمان خواردووە هاوینە زستانانیش بە قوڕ و لیتە و بەهۆی ئەو بارانبارینەی کە لە وەرزدا دەبارێت بەڵام هەمیشە لە کاتی بانگەشەدا کاندیدانی سەر بە دەسەڵات دێنەوە و بەڵێنی قەبە قەبە و گەورە گەورە بەم خەڵکە دەدەن تا بەرنامە و بەیەگەیشتنەوەیەکی دیکە بۆ خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکەن.